ئەمڕۆ سی حوت ڕۆژی جیانی هاوڕێتیە. ئێمەش لێرە پیرۆزبای خۆمان ئاراستەی هەموو هاوڕەکانمانەکەین، باز لەواکەین با بزانین بە کێ وترێ هاوڕێی باش. هاوڕە چ کاریگەریەکیە لەسەر ژیانمان؟ هەر لە کوردەواری خۆشمان ئاڵێن پێم بڵێ هاوڕەکەت کێ پێتەڵەم تۆکی و نیە. کەواتە هاوڕێ هێندە کاریگەری هەیە لەسەر ژیانی ئێمە، بەڵام ئەوی گرنگە لێرەدا ئێمە هاوڕەیەکی باش بدۆزینەوە. زۆر کا دەڵێن فلانکەزەوە هاوڕێی تەمەنە، بە کێ وتێ هاوڕێی تەمەن؟ کاریگەریەکانی هاوڕێ لەسەر کەسێتی ئێمە چێ بێ؟ ئەمانە کۆمەڵێک بابەتی تر گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز جوتیار فەتاح، کە بەڕێزیان توێژێری کۆمەڵایەتی لە سەبح و خۆشحاڵە لە ستودیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە. کاک جوتیار سڵاو لێ بێ و زۆر بەخێر بێ. زۆر سپاس سڵاو لێ و لە بینەرانی کورساتی زۆر سپاس. زۆر سپاس بۆ تۆ. دەستپێکی گفتوگۆکانمان با پێناسەیەک بۆ خودی هاوڕێ بکەین، با بزانین بە کێ وترێ هاوڕێ. هەموو کەسێک ئێمە ئەتوانین بکەین بە هاوڕێی خۆمان. بەر لە هەموو شتێک پیرۆزبایی لە تەواوی ئەو هاوڕێ و کەس و خەڵکانە دەکەین کە هاوڕێی باشیانەیە، لەبەرەوەی بەڕاستی ینی سەردەمێکە گرنگە ینی مرۆڤ بتوانێت مرۆڤێکی باش یان هاوتابەتمەندی خۆی لەگەڵیدا هاوڕێ بێت. هاوڕێ بە چێ دەگوترێت؟ هاوڕێ بەو کەسە دەگوترێت هاوڕێک کە بەڕاستی ینی لە کاتی خۆشی و ناخۆشی لەگەڵمان بێ، نەک تەنها لە کاتە خۆشەکان لەگەڵمان بێت، لەو کاتانەی کە ئێمە پێویستمان بەو نییە ئەو لەگەڵمان بێت. وەڵکو هاوڕێی باش ئەوەیە، یا هاوڕێ بە گشتی ئەوەیە ڕەنگدانەوەی کەسایەتی بەرامبەرەکەی بێ، واتە بتوانێت لە کاتی پێویست ئەو کاتانەی کە پێویست دەکات هاوڕێی تنگانە بێ. بەڕاستی ینی ئێمە دیان نمونەمان هەیە لەسەرەوەی کە لە کوردەواریدا چەندین چیرۆک و داستان و شەعر و فیلم و شتی زۆر زۆرمان هەیە لەسەرەوەی کە هاوڕێ لە چ کاتێکدا بەدیار دەکەوێت، لە چ کاتێکدا دەتوانی بە کەسێک بگوترێ هاوڕێ. باشە، یعنی تایبەتمەندیانە لە کەسێکەوە بۆ کەسێکی ترە گۆڕێ واتە بۆ نە من پێم خۆشە جۆرە هاوڕێیەکەمە پێ بەدەست منە بەرامبەرەکەم چۆن یانکی هەڵبژێرم. پرسیارێکی گرنگە لەبەرەوەی کە بێگومان بەدەست تۆیە، لەبەرەوەی کەسایەتی و تایبەتمەندی تۆ بڕیار دەدا لەوەی کە هاوڕێکە چێ بێت. یعنی ئەتۆ کۆمەڵێک تایبەتمەندی تێ ڕەنگە لە مندا نەبێ، ڕەنگە قورس بێ من بتوانم هاوڕێتی تۆ بکەم، لەبەرەوە تایبەتمەندیانەی کە لە تۆدا هەیە بە پێچوانەوە لای منەوە بە پێچوانە شەوەلانێ کۆمەڵێک تایبەتمەندی باش لە تۆدا هەبێ لای من نەبێت. بەڵام تایبەتمەندیە باشەکان چین کە بتوانی ینی بەچێ دەگوترێ هاوڕێی باش؟ ئەو تایبەتمەندیانە چین کە لە هاوڕێی باش داهەن؟ بەڕاستی بەر لە هەموو شتێک ویستم ئەوە بڵێم، ئێستا شتێک ڕوبەڕی مرۆڤیەم سەردەمە بۆ تۆ کە گرفتێکی گەورەیە لای مرۆڤ لە ئێستادا، ئەویش غرور بوونیەتی. یعنی خۆی مرۆ هاوڕێی باش ئەوەیە کە پێت بڵێ ئەمە باشە، ئەمە هەڵێ، ئەمە ڕاستە. ینی واقعی تۆ چۆن ئەوەت پیشامدا؟ بەڵام ئایا ئێمە ئێستا لەم سەردەمە دەتوانین بە دایکمان، بە خوشکمان، بە هاوڕەکانیشمان بڵێین جلەکەت جوانیە یان باش قسەت نەکرد؟ ینی ڕەخنەی واقعی لێ بگری، قورسە. بۆچی؟ لەبەرەوەی پێی وایە ئەو هەموو شتێک دەزانێت، بەڵام تەنها هاوڕێی باشە کە تێدەگالەوەی تۆ لە دڵسۆزیەوە. ئەمەش لە کەی بووی دەردەکەوێت کە لە تۆ لە دڵسۆزیەوە ڕخنەی لێدەگری؟ ئەو ئەزموی ڕابردووە کە لە نێوانتانە هەیە، وای کردووە کە پێشتر ینی سەلماندووتە یان ئەو سەلماندوویەتی کە لە دڵسۆزی و لە نیەتی باشبوونە تۆ دەتەوێت ڕخنەی لێ بگری. کۆمەڵێک تایبەتمەندیمانەیە کە دەبێت بەڕاستی ینی لە هاوڕێماندا هەبێ. و منیش ینی چکە منیش هاوڕێی کەسێکی ترم، ینی دەبێ و تایبەتمەندیانە گەر لە مندا نەبێت یان لە هاوڕێکەمدا نەبێت قورسە و پەیوەندیە بێت، یەکەم یان بەڕاستی نهێنی پارێزیە. چونکە ئێمە لە سەردەمێکدا دەژین، ینی هەمومان هەڵگری کۆمەڵێک نهێنین. ینی دنیای تەکنۆلۆژیا وای لێ کردووە کەمترین نهێنی بمێنێتەوە، بەڵام ئەو نهێنیانەی ماونەتەوە ڕەنگە نەتەوێت خەڵک بیزانێ، ینی شێریکی لەگەڵ خەڵک. بۆ یە گرنگە هاوڕێک تەبێ بتوانی نهێنیەکانی لەلا بدرچێنی خۆتی لەلا خاڵیکە و ئەوش نهێنیەکان بپارێزێ. دۆمیان بەڕاستی هاوڕێی باشەوەیە کە کاتێک تۆ پێویستە ئەو لەوێ ئامادە بێت، ینی لە کاتی تنگانەدا وەکو جەناب ئاماژێت پێکرد لەوێ ئامادە بێ پاڵ پشتیت بکات. دووەم ئەوەیەک ببورن ئەو ڕەخنانەی کە لێگری یا ئەو ڕەخنانەی کە لێتی ئەگرێ قبولیکە، یان ئەوەی هاوڕێی نیوە ڕێگا نەبێت. ینی لە کوردەواریدا زۆر قسە لەسەرەوە دەکرێت. زۆر جاری وایە هاوڕێ زۆر دڵسۆزە لەگەڵت، دەڕواتانی وێ ڕێگاکە، بەڵام لەولا هەستەکەی کەسێکی تر دەدۆزێتەوە یا هاوڕێیەکی پێی وا ئەو پێی وایە لە تۆ باشرە بەجێ دێڵێ، ئەمە نابێ بە هاوڕێی باش. یان بنمونە مەسەلەی ئەتەکێت لەگەڵت، یان مەسەلەی تێگەیشتن لە جەنابت، ینی کە هاوڕێی باش تێ بنمونە دەڕۆی بۆ سەفەر. کوردەواری دەڵێ هاوڕێ لە سەفەر و لە نەتیجا لە معامەلەیە بەدیار دەکەوێت. بەڕاستی گرنگە هاوڕێ ینی کاتێک لە سەفەردان بەباشی بۆ دیار دەکەوێت، چکە بنمونە دوو شەو سێ شەو تۆ ئەمێنیەوە لەگەڵی
يعني همو تعبت من دكاني خوينات وعن هيك تربش بشارته واقع عقد بيشان ده قرن قال السفر يعني من مش ظلم سفر اجرته بو خوشين ولاد بو خوشين لوكيشن بروي هند خوجني هند ويك هاوري شي باشد لقلبه شكا جاري وهاي من رفيق مو بس سفري كردو بو ولاد شي زور بدلي خوي شن سال هولي دا بلام نیوی که اتکی لیونه با گرایت ولی برای هاورکی، یعنی وکو پیویز دلی خوژ نکرد و یا لگالی معاملی نکرد و، اما دگرایت و با اویکا وکو یکم شد باسم کرد مسئله غروری بونه که دیویز ور بیش تکام بدلی او بی، رنگوانه بی، یعنی جاری و امنو تو داریم با گشتیک با چون دریک مرزیه مشتیک بدلی من بی، بلام لبروی که بریارم دا هاوری تو بم، هاورگای تو بم، یعنی کردواری دلی هاوری و تا هر وشکه خوی و تا هاورگا بیه که وین لرگا که نکرد تو. و تا حرکتی دیار نمانی یا لدستانی تو هست با فراغ بکی براست. صد لصد یعنی. اگر او هستد که معنی تو هاوری کی باش تد لدست. بزرگ. هاوری کی باش تد لدور کرد. به گمان و من با خم هاوری ما با روش تو. یعنی وستوی تی بجن بالا خم ازم لینه نه و گراندوم تو. چون زنیم پیوسته با من. من لگل او اگونجم. زور باشه. کج جوتیار هاوری باش. او هاوری که پیلا اینتر هاوری تمن. لهمو تمنه کاتو توانی او هاوری باشه بدوزی تو. این زور کد ایم باز ل هاورکانی منالی معنی کن. الان به زمان باوفان چون که بون نل تمنی کی منالی و ناسیو منن یا خود نخیر تو همون تمنی گنجا بوی که هاوری باشی که اب ناسی تو ویدو زیده بگو من مرج نیه هاوری لبروی که تمنی زور بون من بیکوه من هاوری می 23 سال هاورین یعنی زور زور باشین بیکوه بلام هاوری شما یه سال کم تر هاورین یعنی تا از هسته کم زور زور گنجاوین بیکوه زور زور دلخوشین بیکوه بابستم چی وقتا کاتی بلین تمنیک دیاری کراونیه بوی که تو بلی ایلالم تمنی لبروی هاوری من دالی ما تاوی تر من پیویز نکه هاوری تر ما بیان هاوری تر بکلگ نه یا بیوفان یعنی کمالگ نه آنه یعنی من پیما بوی که تو بتوانی هاوری چی باش حال بجری بر لهمشته گرنگ خود بناسی خود اتوی چی ته بی یعنی اتوی بوی او هاوریتی او چی دست کرد چکا بیر من نتسه همو پیوندی اگل سر بنمای برجواندی بنیادن ده همو پیوندی اگل برجواندی که مادی بی و معنوی بی گرنگ پیوندی لوی که نو من نو هاوریتی پیوندی که معنوی بی بو دل خوش کردن بی بو بختوری بی بو راستگویی بی بو داد پروری بی نگل سر بنمای تو لگل بزنزمان اگ اجدکی لشون اگ اجدکی کمال اگ هاو پیشته با ان نالی هاوره بو چی اوان هاو پیشتن یعنی رنگ اسم لوم دزگاه با چندین کادری باشت دابی بلام همویان رنگ هاوره نبن بلام لو هاو پیشن و اتا پیوندی که برجواندی چی مادیه بلام لنوان هاوره تی دا پیچوانکی تی برجواندی که برجواندی چی معنویه بوی مرجنی تو لکاتی چی دیاری کراو دا بتوانی بلی این لام کاتا مرج بوی که من بتوانم هاوری تی دا بگرم یعنی و هاوری که لفلان موقع و تمنی من هاوریم بوی کاتا باشترین هاوریمه اوانا مرجنین مرج بوی تایبت من دیکن من لیکتری نزیگ ببنو چنده تایبت من دیو خولیا و دواکار یکانی من نزیکن لتو تو چنده آمادهی لگل او تایبت من دیو حز و خولیانی من بگونجی و من یه جایی تو قبول کنم چکا امشتی که تر معنی زور جال خلق لیده که اداله ولی من هاوری باشم نیه جام سردم کوه هاوری باشی تیده اما یا اداله اوی هاوری تی من دکا نتوانه بجم دیاله ای کواتا خود تایبت من دی هاوری تی باشد تیده نیه یعنی لخود او خلاله هی نکری لنوان حود میلیار کسا تو هاوری چی باشد نبه راست تو مروف یک نبه تایبت من دی باشد تیده بدوزی تو اگر خلاله که زور جاله خوش مانه باشد کواتا اگر هاوری باش لجیان مانه نبه بانمونه من هاوری کی باشم نبه چه کاریگری که به لسر جیانی مانه؟ بگمان کاریگری زو زوریه یکم یان لعنی درونی یعنی او کسانی اخری تو جنوه که است لبردست ما دل زورینی اوانی که بداخ و دگنه بریاری خو کشتن اوانن که هاوری باش یعنی دوم نامو بون بردوام است که کسی که قلقا به طاقت به زاری پیو دیاره للاوش که است که کسی که زور جار یعنی اما لناو خزان دارو دو دا دایکان و باوکان سکاله اولا انده مکان خزانه که اندکن دل هرچی پیویستی هیتی بلا هم هشتا سرکوتونیه هشتا هز با اسودهی ناکم لن لادم چاوی لفیس را دیاره و چی لبروی براستی کسی گنی اللای خوی خالی کاتو هاوری چی باشینیه هاوری باش یعنی او کپیشتر باس من کرد رنگ او پیوندی کمالایت یعنی که لناو خیزانکان مانا هیا مسئله نخواردنه مسئله خوتنه چونه درویه او تیجی خوی هیا صد یعنی به هیچ گمانگ مانی لوی که گرنگ اوه بلام لو لاشو او تیجو اسودهی که لنا لکاتی نخوارنه لکاتی خوتنه لگشتا لگل هاوری چی زی سیقا پیکراوی خود بدستی دینی او تیجا نیه که لنا هاوری او خوشکو برا خوینی نانی که بدستی دی کنباری ناوی ناو برادر
و تا برای لدری هر سه وشی چی زور نوانه لروی جندری و اشکالی لسر به بلام برای لدری یعنی برای که خود حالت بجارده یا خوشکه که خود حالت بجارده اخوانی نیه اختیاری خوده تو کاتک اود نبی آمد شاوروان کرا ولیت که بتو روبروی گرفتی درونی ببین تو بله بگو من پیوند کمالاتی کند لدز دادی لعنت تیج براسی لو کاتانو ور نگری که پیوسته تیجیلی ور بگری باشه که اگر جوتیار بپیچانو هم بابتا چوانا لکردواری خو منشته که یلا زور و برش یعنی هندکه بنابی یوی که کسی که زور زور کمالاتی ها دتوانه لیک خلق ده پیوندی شاورتی لگل کسی برامبر دروس بکا هست که یک هاور نبینی نداری امکسا بلکه جمعه که بیشمار هاور دبینی نداری امکسا اما با پچوانو کارگری که نرینی هی یعن دیوه که باشی هی لا استایا رنگ دیوه نرینی که زالتر بیه بسر دیوه ارینی که دا بلام اگر وک واقع امروفاتی سیر که لانا ارینی که زیادره بوچی لبروی سیری که همو او کسانی که اسا بین خیالی خود هاوریان زوره پیوندی کمالاتیان زوره کمترین کاتیان هەیە بۆ بێزاربوون، کەمترین کاتیان هەیە بۆ بێتاقەتی، کەمترین کاتیان هەیە بۆی کە بیر لە ئەزیەتدانی دەروون و ئی خۆیان و دەوروبەریان بکەنەوە. بۆچی لەبەرەوەی ئەگەر بنمونا لە ڕۆژێکدا دە کەس ببینێ، هەریەکی دە دەقە ئەنی وەقتیان لەگەڵ بەڕێ بکات سەد دەقە دەکات چۆن سەعاتێک دەکاوە تا هەموویان تایبەتمەندی جیاواز بیرکردنەوەی جیاواز ڕەنگە لەو دەکەسە حەوتیان مای ئاسوودەی ئەو بن یا هەشتیان یا پێنجیان زیاتر. و حتی لهمو لعنه که لعنه آرینه کی لکاتی با کردواری دل نه قومان دار لعنه است من خلقی پسیار من کردو اگر بن من دانشجوی سلیمانی به اگر تو لدهوگ لیت قومات شده که یعنی پسیار من کردو لعنه الله به تلفن کم لسلیمانی و خلق بید یعنی اما کاریگری کانی نبودی پیوندی کمالاتیه بلام او کسی که جناب دو باسی که لعنه اگر لبغاج مشکلی به تپزور اسید بلای و هبی بهانه و چونکه ما کمالگاه چین سیستماتیک نین پیوندی من پیوستی من با پیوندی کمالاتی آن و هست و هر لکردواری سیر دکی هم عمر و وانی که جاران یعنی برای گوره یا خوشکو کسایتی گوری ناو خزان و کمالگاه بون او آنه بون که پیوندی کمالاتی کانی هم فراوان بون که اگری لبیرش من نتیه براست یکی اویی که اگر بویرین واقع بلین اویی که نمانی پیوندی کمالاتی کان دگرت و بویی که براستی کس من که نالم کس من زوری نمان آمادنی قربانی بدین چکه براستی پیوندی کمالاتی پیوستی به قربانی دانا پیوستی به خرج کردنی پاره پیوستی به خرج کردنی کاتا یعنی قربانی دانی دیو بویه ایملم سردم آلوزی جان دارنگ همو من آماده نبینه همو قربانی آن بدن اصلا لبروی که من نتوانم یا بوم نگنجه او همو کاته لگل رفیقه کنم یا او پاره خرج کم لگل یعنی سیره که کمال یعنی اسا خالی نرینی دروز کراو لان کمال گاو برام بر با کسانی که پیوندی کمالاتی هن زوره بویا من لگل هم که پیوندی کمالاتی کم براسی به پارز رای بمینم باشه جیوازی تمن لنوان هاوریتیا تا چون کاریگری بله سرتون دو طول کردنی او پیوندیا بلین جوازی تمن کاریگری نیا راست نیا لراستی دا کاریگری هی لبروی لانه تایبت من یکانی من لتمنی 30 سالیا لتمنی 20 سالیا لتشل سالیا فرقی هی بی لگل تیگیشتنی من لگل زور جاری وایتو دنیا بینی تو لتمنی چی 30 سالی جوازه لتم لدنیا بینی کسی چی 6 سالی یا 20 سالی امانه کاریگریان هی بلام دتواندرید دەتوانێت کاریگەریەکانی بەلایانی خراپیەکە نەرێنیەکە کەم بکرێت و بۆی کە سود لەو تەمەن و لەو ئەزموونە ئێمە دەتوانین بڵین لەبەرەوەی هاوڕەکەی من 30 ساڵ لە من زیاترە کاتا من 30 ساڵ تەمەنی ئەوم بردووە بۆ خۆم قازانجم کردووە بۆچی لەبەرەوەی 30 ساڵ ئەزموونی ئەو 30 ساڵ ئەتوانی تێکەڵێکی لەگەڵ بنمونایەک تۆ گەر تەمەنت 20 ساڵ بێبێتە 50 ساڵ تۆ مرۆڤێکی 50 ساڵی تۆ قازانجەکەی لەوەیان بەڵام بەبێ قەناعەتیش بۆ بکەی کە تۆ لە ئەو 30 ساڵ لە تۆ تەمەنی زیاترە هاوڕێتیت بکە ئەویش بۆی کە ئەو تایبەتمەندیە باشانەی کە باس ماکرد لە تۆدا هەبێ بۆی بسەلمێنی کە هاوڕێکی بە وەفای بۆی بسەلمێنی کە هاوڕێکی ڕاستگۆی لەگەڵی دڵسۆزی ئەو دەبێ ئەو تەمەنەی کە ماوێتی یا ئەو کاتێک کە پێویستە لەگەڵیدا بێ ئێمە خەڵکمانەیە تەمەنیان زۆر زۆر جیاوازە بەڵام دوو هاوڕێ زۆر زۆر سەرکەوت و زۆر خۆشبەختیشن بە یەکەوە باشە باشە کاک جوتیار شتێکی تر لە ئارایە یعنی ئمە زۆر جار لەو شوێنی جەناب تا بەدەیان جار باسی کاریگەری نەرێنیەکانی سۆشال میدیامان کردووە یان ناو بەناوە پەیوەندی ناڕۆحی ئەمەمان باس کردووە
بدیوی که ترا سوشال میدیا و کارگ نیه لم جنجالی جیان و دور کوتنوی پیوندی کمالاتیانه جورک بیا بود روز کردنی هاوری تازش یعنی با بدیوی که ارینی باسی کن ارینی کشی بیا خوشحال باسی کن بلام کارگری هبو یا نیبو کارگری لو معنی لگل کمالا گاورم یعنی او یاری کردوارا کنانا من دا کرد جا بلین اصایی یعنی برادر کسی کم بینی زوری پسیم تی تو او یاری آنش دا که اتن بونه اتن بابا او پیوندی کمالاتی واقع اکه راست او تیجه اما کتیبش دخوینین او اما زنکوش دخوینین اما ایشیش دکین بلام خو نکرد تو همو که اعتقد لکو کرنوی پاره و سروت و آنیا بفیرو ای تیجه سوشال میدیا مارک زوکربرگ سالی 2017 کنگریه چی روزنامانی یا برنامه فیسبوک چی را گیان او جوه که دیوه کمالگاه چی مروی نوی درست که به 2017 است 22 بالا توانی درستی بکن بلام او هاورانی که امال سوشال میدیا همانن سوشال میدیا سودی زوره یعنی است بنا جاران اگر پیوندی کمال پیوندی سیاسی و کمالاتی کانی نیوان بنا نهرمی کردستان و امریکا بنا نور بگرین لالان سرکردکان او پیوندیا بلا مسته هر یکم الان او سوشال میدیا دیان رنگ هاوری امریکی معنی به رنگ هاوری هندی معنی به کاته راست سودیه بلا خراب بکارهنانی سوشال میدیا او معنیه نگ خوی خودی تک اپک خراب نیا خوی تکنولوژیا که خراب نیا بلا خراب بکاری بینی خرابه چون بنا من است او پیوندی کمالاتی یعنی که لنا و فیسبوک و لنا و سوشال میدیا بگشتی همانن پیوندی چی کمالاتی نواقعین چون یعنی است بنا سیره که هاورکانی اما کمترین یعنی لوانی لگره که که خو من بین یا کمترین یعنی لو مال دراوسیانه من بین زور زاده گوتره تو ده چه درو دراوسی کد لبر درگاه سلامی لیه ناکی راست بلا هم هاورکد لو بری دنیا لکنه دا لچویت تو تو بتوه هاورته و بلای که چی دلخوشه که واتا جوری که لپیوندی چی سیبری نواقعی راست هندک جرده به تمایل دلخوشی بلام لسر بنمای تندیتیه نک چونیتی راست. چون یعنی به منو استم پستک دکین سوشال میدیا سیری و نکین چیم بونوسی این لکومنت کن بلکو چون کومنت من باید چون لایک من باید او هاورانی که دیانگرین باور که که اگر جاری واه یعنی هاوره منو بالا فیسبوک دنیا کومنتی زور جوانی بونوسی این بلام چونیت در او یکتر من ننسی و با چی واتا پیوندی که پیوندی چی ناواقعیه جامن من باز کرد استان دکتر خو مالنا خو من دگلی و گازنده و کنیم لیم بس نیه آواز ماو من زور جالیم بس نیه ام جور هاوری تیش ماو یعنی جیم با جوره جان جالی بام رو فکر درست کرد زور جر نه بر جیت سر هندی هاوری که هاوری او که تو باز کرد تابت من دکانی تی ده باشه لام سر دمی جان جالی ده هلب جاردن و دوزین و هاوری باش کار که کاری سخته یعنی آسان کاری هی باوی ام تکنولوژیا به ایتر گرام به سفاز سفر و معامله به سفاز راستی که اگر جنجالی جان چه درستی کرد و خودم دوباره کنند جان یا جنجال کرد و یعنی استش خاله که موبایل با کار نه نه بوچی الله لبروی من اوش هم باج نیه راست چون من نتونم تو موبایل نکره بلام او همو خو گرتن بم جنجال یعنی جان لدوازار داره که اوتکانی هم لیکوتکانی هم هو کارکی هر دستی مروه کاتابل د توانین له نو سردمی مدرنه له نو زنجال جانج د هوری باش معنی به یعنی اما چون او کاتی ک 24 ساعته د بی رچی خیدا بشی کین یعنی بنونه تو 8 ساعتی کارته 8 ساعتی خو جمع 16 8 ساعت د منتو اگر بت توانی او 8 ساعت له پیوندی کوملاتی له خو پر معرفه کردن لا بونی هوری باش له چون درو یک بسربری هاوری باش در سردمی جنجالیات چون دسته که براستی یعنی براستی من بخوم همو آنی که دوای او بلین دوای هم کردوه لسر مسئله هاوریتی چون من لسردمی مدرنه تنها پاره بداخو دیلم لان اقصه ایچ زور نخوش بیم که بله هاورکانت بپاره تحقیقه و بلان بله من دلم هاورکانت بپاره تحقیقه یعنی یکم جاری دوم بنونه لره او بلنانی که دیده چون که براستی من زور جار هاوره ما بوله دستم دا ولا سره وی کله موعد چن جارک دوا کوچو یعنی هتا یعنی جاری وه زور پم نه خوش بکله دستی دی بلم نکره او تو منو تو موعد یک دادنین بنو دلی ساعت ده من ساعت ده لیم تو دونی ودی کاتا لای من یک شد در دخه او تو او نیو ساعتی من یعنی نرغب او کاتی من دانانی که موعد دانه هیچ چشم نه لگل به بلنی خور بلا من گرفتم لگل او تو نرغب او کاتا کی من دانانی بو گرنگ یعنی بلری موعد و بلنه کان او سنگانی بو کی لری پیوند کوملات کان لری ازمونی لری میجوی لری او بک‌گراند چکه است تو نتوانی بک‌گراندی من نزنی زور زور اصلا نه لنا سوشال میدیا نه من بنوسه یک سر میجوی ده سالی من پیشنده ده که من چکه ساعت یکمه اگر زنم با گونجم لگل توی اتوانی
دیسان دگرم و سیم جار دگرم و سر اوت سمتی غروریه. یعنی قیچه که با او غروریه بشه نیم من دارم کم که گاری بیم خوش هاور بین. قیچه که یعنی خو دنیا خرابونیه. فلان کس کاغ فلان یعنی با هاور بین. وته او تایبت من دیو کسات یعنی کله ناو باگراوند ول ناو کسیتی من ده عمل د توانی تی دال سنگانم کی د بریار بده لسروی ا جوتیار کور کر شاو به اوریت یان زور باشه دست خوش بکن سپاس و تای زنی ارکانت امید دکین او تایبت من دیانی که تو باست کد له اوریت یام له اورکانی خو مانه بر خوش من کا بین باوری برم برکه من کی مانه به دوباره دست خوش زور سپاس دست خوش